گیان کرد ناوچەکانی دەوروبەری کەرکووک و پاڵپشتی تەواوی خۆیان بۆ هێزەکان دەربڕی و لە نزیکی شەوە جۆبیسی فەرماندەکانی هێزی پێشمەرگە بوون کە لای خۆیانەوە ئاشی کاریەکی وردیان بۆ دۆخەکە کرد و چۆنێتی جیاتی کردنی تێرۆریستانیشیان خستە بەرباس. ئاماژەی بۆ ئەوەش کرد کە هێزەکانی پێشمەرگە بە هەموو شێوەیەک کار بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان دەکەن. لالایەکی تری شەوە وەفدی لیستی برایەتی لە ئەنجومەنی پارێزگا سەردانی کۆمپانیای غازی باکوریان کرد بۆ لە نزیکەوە بە ئاگابوون لە چۆنێتی کارکردنی ئەو دەستگایانە. بەڕێوەبەری کۆمپانیای غازیش ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگەی کرد لە پاراستن و بەرقەراربوونی باری ئەمنی لە ناوچەکە و تاکیدی کردەوە کە کۆمپانیای غاز بەردەوامە لە خزمەتکردنی خەڵکی کەرکووک. بەمەبەستی پشتیوانیکردنی هێزەکانی پێشمەرگە و گەیاندنی پەیامی هاوڵاتیان، وەفدیشی لیستی برایەتی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک سەردانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان کرد کە لە سنووری کەرکووک جێگیر کراون و تاکیدیان کردەوە خەڵکی کەرکووک متمانەی تەواویان بە هێزەکانی پێشمەرگە هەیە کە سنووری خاکەکەیان دەپارێزێت و ڕێگەنادەن دوژمنان خاک و وڵاتیان داگیر بکات. لیستی برایەتی کەرکووک سەردانی سنوور خاڵە سنووریەکانمان کرد لە بینی هێزەکانی پێشمەرگە و ئەو دیوشەوە تەبعاً ئەو دیوزیەکە هێزەکانی داعشی لێلوێنە بۆ پشتگیریکردنی پێشمەرگەی قانەمالیانە و بەدەمەوتونی داواکاریەکانە چی مادی بێت چی مانەوی بێ و خەڵکی کرد و دڵناواکەینەوە کە ئەلحەمدوللا سەنگەرێکی باش دروست بووە و نجێ ئەوەنێ کەس توشی دڵڕاوکێ بێ و ئیستیقلالێکی باشیشە بێ ئێرە موسڵونەینەوە تکریت و سامەڕانی ئێرە کەرکووکە کەرکووک بە هەموو خەڵکی کەرکووک بە هەموو ئەنجومەنەوە پشتگیری هێزی پێشمەرگەن بۆی کە ئەو حاڵەتە نەخوازەوە ڕوونەدا لە شاری کەرکووک. ئێمە سەردانمان بۆ پشتیوانی ئەم هێزانە بوو کە لە ئەم ناوچانە هەن ئەم هێزە کە هاتۆتە ئێرە هێزێکی نامۆ نیە، هێزێکە بە پێی دەستوور هاتووە، دەستوور حەقی داوە بەو هێزە کە ئەم شوێنانە پارێزێ لەگەڵ جێشی عێراقە بڵام بەداخەوە جێشی عێراق لەم ناوانە هەرەسی هێنا توایەوە کە ئەوان لێرە نەمان ئەو شوێنانە بەرەڵا ناکرێت بۆ ڕابەکان بێن شوێنەکانیان بگرنەوە و خەڵکان ئازار بدەن. لەبەر ئەوە ئەوان شوێنی سپاشیان گرتەوە هەردوو ئەرکە کابینن. لەبەر ئێمە دوو جاریان سپاسەکەین. سەردانی ئێمە بۆ هێزی پێشمەرگەی کوردستان بۆ ئەوەیە بۆ پشتیوانی خۆمانە بۆ ئەم هێزە کە ئەم هێزە هێزی گەلە و هێزی خۆمانە و پشتیوانی لە سنوورەکانی شاری کەرکووک لە دوای ئەم ڕووداوانەی ئەخیری کە لە شاری کەرکووک ڕوویدا لە دەوروبەرەکانی بەتایبەتی لە مۆسکۆ ئەوانە کە گرفتنیەتە ناو شاری کەرکووک و ئەو جۆرە لێدوانانەشی ئەبینین لە هەندێک لایەنەوە کە دروست دەبێتن بۆ ئەوەی گرفت و مەترسی و دڵڕاوکێ بخرێتە ناو شاری کەرکووکەوە. پێم وایە ئەوانە ڕەت دەکەینەوە و ئێمەش هێزێکی پشتیوان دەبین بۆ ئەم هێزەی لێرە لەبەری هەموو کوڕ و کەس و کار و ڕۆڵەی خۆمانن و جیشانازیشن بۆ ئێمە وەکو ملەت. دواتریش وەفدەکە سەردانی کۆمپانیای غازی باکوریان کرد و کارمەندانی کۆمپانیەکەیان دڵنیا کردەوە کە دۆخەکە ئارام و پارێزراون. هەروەک بەڕێوەبەری کۆمپانیای غازی باکوریش تاچیدی کردەوە ئەوان لە کارکردن و خزمەتگەیاندن بە هاوڵاتیانی کەرکووک بەردەوام دەبن و دڵنیان لەوەی لەسایی هێزەکانی پێشمەرگەوە پارێزراون. منشئاتی نەفت هەر ئێرە نییە، منشئاتی نەفتی کەش هەیە کە لە هەمووی نزیکی ئێرەیە، تەرکیزی تازەیە، بڵێن مستەودەع هەمووی ئیشەکە مەفروز نییە بۆ ئێستێ ئەمە، چونکی منتەجاتی حەیوی تەقدیمەکە بۆ هاوڵاتیان دوای یعنی منشەیەکی قەتاعی تەحویلی وەکو غازی شیمال کارەبای ئەعتیمادەکاتە سەری غازی شل بۆ مەتابق ئێمە پەروەردەیەکەین، ئێمە ئینتاجیەکەین، بەرهەمی ڕێی سیمانە ئێمە مەفروز نییە بوەستین. فەمادام پێشمەرگە هات لەو قاتەعە ئاوەستا ئێمە ئەمین بووین ناوەستین ئینشاءاڵڵا بەردەوام بین. دوای شکزێنانی سوپا لە پاراستنی ناوچەکانی ژێردەسەڵاتیان، هێزەکانی پێشمەرگەی کوردستان لە پێناو پاراستنی سەرماڵی دانیشتوانی ناوچدابڕێنراوەکان ڕێیان لە سنوورەکانی ئەو ناوچانە کرد و دانیشتوانی سنوورەکەیان دڵنیا کردەوە هیچ هێزێک ناتوانێت ژیان و گوزەرانی لێ تێک بدات و بەو پەڕی تواناوە دەیانپارێزن. وەفدێکی ڕێکخراوە دیموکراتیەکان سەردانی هێزەکانی پێشمەرگەیان لە باشووری خۆرئاوای کەرکووک کردو و پاڵپشتی خۆیان بۆ ئەو هێزانە دووپات کردەوە. لە بەرامبەردا هێزەکانی